بەرنامەی میدیا ترافیک. میدیا ترافیک وێستگەیەک بۆ وەستان لەسەر پرسە جیاوازەکانی کۆمەڵگا. میدیا ترافیک بەرنامەیەکی ڕۆژانەیە و لە دەنگی یەکگرتووەوە پێشکەشەکرێ. بەرنامەی میدیا ترافیک. بەناوی خۆی گەورە و میهرەبان سڵاوتان لێ بیسەرانی بەڕێز ئەم کات و هەموو کاتێکی ژیانتان پڕ لە خۆشی و شادی و کامەرانی بێت بەڕێزان خۆشحاڵین جارێک تر هاتنەوە خزمەتتان لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی میدیا ترافیکەوە ئاشکرایە کە لە چەند ڕۆژی ڕابردوودا شەپۆلێکی سەرما و بەفربارین ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستانی گرتەوە بە تایبەتی و ناوچانەی کە تا ڕادێک لاسی ڕووی دەریاوە بەرزن و ناوچەی شاخاوین و لەو لە ناو شارەکانیش و لەو ناوچانەشی کە زۆر بەرزنین لاسی ڕووی دەریاوە بە بڕ و ڕێژەی جیاواز باران باری و سەرمایەکی زۆر ڕووی لە ناوچەکە کرد. ئەو سەرما زۆرە و ئەو بەفرە و ئەو بارانە کاریگەری لە سەر بە دەرەجەی یەک ئاژەڵان بەجێهێڵاوە. لە جیهاندا لە کۆمەڵێک شوێن و بە تایبەتی لە تاریخی ئیسلامیشدا باس لە کولتورێک ئەکرێ لەم دۆخەیە و لەو کەش و هەوا ساردانەیە کولتوری یارمەتیدانی ئاژەڵان بە ڕۆکردنی دان و ڕۆکردنی خواردن و خۆراکی جۆرا و جۆر کە بۆ ئاژەڵان بە تایبەتی بۆ باڵندەکان بە کەڵک بێ لەو کاتیا یارمەتی ئاژەڵان و باڵندە دراوە. ئێمە ئەمەکەینە دەستکەلا بۆ قسە باسکردن لە سەر کۆمەڵێک پرس کە تایبەتن بە بابەتەکانی یارمەتیدانی ئاژەڵان و بڵاوکردنەوەی هۆشیاری دژی توندوتیژی دژی ئاژەڵان بە تایبەتی کە لە ماوەکانی لە ڕابردووە لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش گرتێک بڵاو بوویەوە کە لە شاری پیرانشاری ڕۆژهەڵاتی کوردستان بە بەداخەوە ئازیەت و ئازاری گیانەوەرێک کە ڕێویە ئەدرێەوە بە زیندوی چەند پارچەیەک لە جەستەی ئەکرێتەوە و دواتر دەنگدانەوەی زۆری بەدوادا هات. قسە باسکردن لە سەر ئەو بابەتی کە ئەمڕۆی خینە ڕوو گفتوگۆ دەکەین لەگەڵ زۆر بەڕێز کاک ڕۆژیار لوقمان کە جەنابیان وتەبێژی ڕێکخراوی سروشتی کوردستانەوە هەروەها ڕۆژنامەنووس و چالاکوانی بواری ژینگەن. کاک ڕۆژیار لە سەر هێڵی تەلەفۆن لەگەڵمانایە. کاک ڕۆژیار سڵاوی خوات لێبێ و ئەم کاتەت باش. ئەم کاتەتان باش بەیانی سەرجەم بیسەرانی ڕادیۆکەتان و ئێوەش باش. زۆر سپاس سەرکەوتوبی و یانیتان باش کاک ڕۆژیار من با بە بەوە دەست پێ بکەم کە جەنابتان بڵاوکراوەیەکتان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک بڵاو کردوێتەوە وا دیارە بڵاوکراوەیەکی ڕسمیە ئەگەر ئاماژەیەکی کورت بە بڵاوکراوەکە بکەیت دواتر قسە و باسەکانمان دەست پێ بکەین. بەڵێ ڕاستەکەی وەکو ئاگادارین لەم ماوەیە شەپۆلێکی بەفربارین ڕووی لە ناوچە ناوچەکانی هەرێمی باشووری هەرێمی باشووری کوردستان کردووە بە تایبەتی لە ناوچە شاخەوەکان و گوندنشینەکان و لەو شوێنانە بۆیە ئێمەش بە پێویستمان زانی وەکو کارەکانی ساڵانی پێشووترمان کە سێ ساڵە ئێمە بە هەمان شێوە ڕاگەیاندراو لە هەمان کاتا بڵاوەکەینەوە لە کاتێکا کە شەپۆلێکی بەفربارین یاخود بارودۆخێکی نەخوازراو یەتاراوە کە وا بکات دۆخی باڵندەکانیان ئاژەڵەکان بخاتە مەترسیەوە ئێمە لەو کاتانەدا ڕاگەیاندرا و بڵاوەکەینەوانێ ئێمەش بە پێویستمان زانی وەکو ئاگاداری لەم شەپۆلە بەفربارینە کە ناوچەکانی گرتەوانێ بۆیە ئێمە بە پێویستمان زانی کە هانی هاوڵاتیان بین کە هیچ نەبێت ئەگەر لە ئەگەر لە گیانی ئاژەڵەکان بێت کە هەڵمەتێ دەست پێ بکەین بۆ ڕۆکردنی دانەوێڵەکان لە ناوچە شاخاوەکان و بە تایبەتتر ناوچە گوندنشینەکان بۆ ئەوەی ئاژەڵان چونکە لەو بارودۆخەدا تووشی ئەوە دەبن کە هیچ سەرچاوەیەکی خۆراک بۆ باڵندەکان نییە بۆیە پێویستمان زانی کە هانی هاوڵاتیان بین و هۆشیاری پێویست بڵاو بکەینەوە دەربارەی پاراستنی گیانی ئەو باڵندانە کە لە ناوچەکان بوونی هەیە بۆیە لەگەڵ ڕێکخراوەکەمانە بە پێویستمان زانی ئەم ڕاگەیاندنە بڵاوکەینەوە و هەڵمەتەکە بەردەوامی هەیە و هاوڵاتیان تا ڕادەیەک بەردەم بانگەوازەکەمانەوە هاتوون لە زۆرێک ناوچەکانە زۆر باش کەواتە لە ڕووی عملیەوە توانین بڵین بۆ خۆتان وەکو ڕێکخراوەکەیان هاوڵاتیان لە ڕووی عملیەوە تا چەند وەڵامدانەوەی هەبوو بەیاننامەکەەوە تا چەند بووە بە بەش تا ڕادەیەک تا ڕادەیەک بڵین شەوە کولتوریکی وەرگرتووە تا ڕادەیەک هاوڵاتیان هاتوون بە دەم پەیاننامەکانەوە بەڵام بەداخەوە وەکە بیسین کە هەندێک لە هاوڵاتیان وەکو ئەگەر لەوانچێ هەندێک لە باڵندەکان بەهۆی ئەوەی کە بەهۆی کەمی خۆراکەوە ڕووەکەنە ناوچە گوندنشینەکان بە تایبەتی بەڵام بەهۆی ئەو ناوشاری کە هەیە بەداخەوە لە هەندێک لە گوندەکان بەڕووی هێرشە بنەوە لە لە جاتی ئەوەی کە خواردنی پێویستیان بدرێتێ و ڕوبەڕووی ڕاوکردن و و یا ئازاردان و یا هێرشبردن ئەبنەوە لەلایەن گونیشینەکانەوە کە بەڕاستی ئەمە مای داخە کە ئەبواە بە چاوێکی بەزەیەوە لە ئەو باڵندە و ئاژەڵانە بڕوانن کە یەنە ناوچەکان بەڵام تا ڕادەیەک ئەو هۆشیارە پێویستە هەیە لای هاوڵاتیان بەڵام لە هەندی لایەنی شەوانە بێگومان لایەنی نگەتیفی هەیە. کاک ڕۆژار من ویستم ئەوە بپرسم لەم کاتەدا و لەم کەش و هەوایەیە لە کەش و هەوای باراناویە لە سەرما و بەفرا هەندێک لە ئاژەڵەکان هەندێک لە باڵندەکان هەندێک لە گیانەوەرەکان ڕەنگە پەنا بەنە بەر ئەو شوێنانەی کە تا ڕادەیەک نزیکن لە مرۆڤەکانەوە بەهۆی ئەو دۆخە سەختی کەش و هەواوە کە ئاژەڵەکان ڕەنگە بەهۆی تەڕبوونەوە یان بەهۆی دابەزینی پلەی گەرماوە پەنا بەرنە بەر شوێنێک کە نزم گەرمتر بێت تا ڕادەیەک و زۆر نزیک ببنەوە لە مرۆڤەکان و ئەو شوێنانەی کە مرۆڤەکان بەکاریهێنن ئەوە تا چەنە ئینسان دۆستانانەیە مرۆڤەکان ئەوە بقۆزنەوە لە کاتێکە ئاژەڵێک لە زۆعفێکەوە لە بێهێزیەکەوە بۆ پەنابردنە بەر گیانی خۆی مرۆڤەکە پەنابەرێتە بەر گیانی ئاژەڵەکەوە بەکاری بێنێ بۆ خۆی. بەداخەوە هیچ ئەمە شتێکی دروست نییە بەڕاستی تۆ ئەم باڵندەیە یان ئاژەڵەکە بەهۆی بەکەسی گیانی خۆی یاوەکو وەکو هانایەک ئەیێنێ بۆ تۆ وەکو هەر کەسێک ئەمە وەکو هەر وەکو گیانلەبەرێکە وەکو هەمان ئەبێت تۆ هەمان ئەو ڕفتاری ئەو مرۆڤەی لەگەڵ ئافریکا بێتە بەردەم ماڵەکەت داوای هاوکاری دێکات تۆ ئەبێ هەمان ڕفتاری لەگەڵ بکەیت چونکە هەم لە دوی هەم لە شەرع و هەم لە ویژدان و مەنتیقەوانەیە ئەوە گونجاو نییە کە تۆ بەهێزی و بێبسێتی ئەو ئاژەڵ و باڵندەیە پۆزی توانێ بە ڕاوکردنی و بە ئازاردانی و بە هێرشکردنە سەری کە لە کاتێکا تۆ ئەبێ دەستی هاوکاری وەکو مرۆڤێک وەکو خاوەن کەسێکی معنی مرۆڤایەتی تیاێ توانی دەستی هاوکاری بۆ درێژکەی بەڕاستی بەداخەوە تا ڕادەیەک ئەمە ناخۆشە بەلامانەوە بەڵام لە زۆر شوێنیشا زۆر بەخۆشحاڵیەوە کە هەنێک کەس باساون بە ئەنجامدانی ئەوە بەبێ ئەوەی هیچ ئاژەڵ ئازارێکی ئەو ئاژەڵ و باڵندانە بن و داواکاریشین کە ئەم ڕاگەیاندنانە کە لەبارەی داڕۆکردنی دانەوەڵان لە ڕێکخراوەکانی کەشەوە بەردەوام بێ بۆ ئەوەی ئەم هۆشیاریە پێویستە لە سەردەم ناوچەکان و و بە تایبەتتر ئەو ناوچە گوندنشینانەی کە ئاژەڵ و باڵندەکان هانایە بۆ بن بۆی ئەم هۆشیاری بە تەواوەتی بڵاو بێتەوە لە سەرجەم چینەکانی هاوڵاتیانە. لە ڕووی میدیایی و ڕیکلامیەوە کاک ڕۆژیار تا چەند گرنگە بە بە شێوەیەکی عملی چەند ڕێکخراوێک چەند ناوچەیەک چەند گوندێک یا چەند کەسێک بەیەکەوە کارێکی لەو شێوەیە ئەنجام بدەن و لە ڕێگەی دەستگا میدیاییەکانەوە پەخش بکرێت تاوەکو بە شێوەی کولتوورێکی بەرفراوان لە ناو کۆمەڵگەیا بچەسپێت. وەڵا بێگومان بێگومان ئەوە کاریگەریشی زۆر زۆر گەورەتری هەیە بێگومان ئەوە شتێکی گەورەیە کە پێویستە دەستگا ڕاگەیاندنەکان بە تایبەتتر کە هەستن بەو ئەرکە بەڕاستی ئەرکێکی زۆر زۆر پیرۆزە کە هەستن بە ئەنجامدانی ئەو کۆمەڵەیەکی بچووک هەستن بە ڕۆکردنی دانەوەڵە لەو شوێنانە و بڵاوکردنەوەی پیشاندانی بە خەڵک بێگومان کاریگەریی زۆر زۆر گەورەتری هەیە و بەڵام بەڕاستەکەی تا حدێک ئەو دەستپێشخەریە لایەن دەزگا ڕاگەیاندنەکانەوە نییە گەر هەش بێت زۆر زۆر بەکەمی ئەنی ئەو دەرفەتە ناڕەخسێنن بۆ بۆ نمونە بۆ ئێمە یان بۆ هەر دەزگایەکی کە کە بیەوێت کارێکی وا ئەنجام بە و دەربارەی ئەو کارکردنی ڕێکخراوەکانیش بێگومان کە ڕێکخراوەکان ئەگەر خۆیان کار بکەن تۆزێ کەمە چونکە بەهۆی ئەو دۆخە مادی کە دروست بووە بەڕاستی کاری لەوانیش کردووە کە ئەگەر خۆیان ئەو چالاکیە ئەنجامن بۆیە داوا لە هاوڵاتیان دەکەن کە ئەو هەستن بە ئەنجامدانی ئەو چالاکیە و ڕۆکردنی دانێڵە چونکە بەداخەوە ئەو دۆخە مادی و ئەو قەیران نەدارەیە کە هەیە ڕێگەی لە کار و چالاکیەکانی ڕێکخراو گرتووە ئەگینا ڕێکخراو هەڵدەستێ بە ئەنجامدانی ئەرکە و ئێمە ساڵانی ڕابردووش و و ئەم ساڵیشەوە ئەگەر بەهۆی هەرچەندە توانای داراییشمان نییە بەڵام هەوڵماناوە هەر توانین شتێکی کەمیش بێت بۆ ئاژەڵ و باڵندەکانی بکەینە سەر چیاکان. کاک ڕۆژیار پرسیارێکی زۆر سادە بکەم ڕەنگە وەڵامەکەی زۆر و فراوان بێ گرنگی چییە پاراستنی ئاژەڵان جگە لەوەی لە ڕووی ئینسانیەوە مرۆڤ پێویستە هاوسۆز بێ لەگەڵ ئاژەڵێک کە گیانی تایە بەڵام گرنگی چییە پاراستنی ئاژەڵان پاراستنی گیانیان نەگرتنیان نەکوشتنیان چ گرنگیەکی ژینگەیی دەبێت؟ بێگومان گرنگیەکی ژینگەیی گەورەی هەیە ئەمە لە لایەنێکەوانێکە ئێمە سروشتی و ژینگەی زەوی بەو شێوەیە هەڵاتوە کە هەمووی تەواوکەری یەکترە و و هەمووی جوانێکی هەمووی تەواوکەر یەکترن کەەوە ئەگەر بێت ویشیشیان نقصان بێت یان کەموکوڕیەک هەبێت بێگومان ئەم ژینگە و ئەم سروشتە تێکەچێت. لە هەر لایەنێکەوە بێ ئێمە گەر بمانێت ئێمە وەکو خۆمان کارەکەین لەسەر هەمووی کارەکەین بۆیە کە لەسەر هەمووشی کارەکرد ئەگەر بێت لایەنێکی لە یەکێ لە لایەنەکانە کەم تەرخەم بیت بێگومان مەسن لەکێ لە لایەنەکان ئەو جوانەی لەدەست بە وەکو ئاژەڵەکان بێ یا سەوزایەکان بێت یان کەش و هەوا بێت بێگومان تەسیراتیشی گەورەی هەیە لەسەر سروشت و ژینگە بێگومان هەر هەموو ئاژەڵ و باڵندەکانیش بەشێکی تەواوکەری گەورەی سروشتن بۆیە ئەگەر بێت و ئێمە هەستین بە لەناوبردنیان یان نەپاراستنیان بەڕاستی ئەوە بۆشایەکی گەورەی لە سروشتە جوانەکەی کە لە کوردستانە هەیە بە تایبەتتر کە سروشتێکی جوان و پڕ بەرەکەتمان هەیە ئەمە ئەبێتە هۆی بۆشایەکی گەورە لەناو سروشتەکەمانە و ئاژەڵ و باڵندەکانیش تەواوکەری ئەم سروشتە جوانە. کاک ڕۆژیار جەنابتان ئاگادار بن لە ڕۆژانی ڕابردووە لە شاری پیرانشار لە ڕۆژهڵاتی کوردستان گرتەیەکی ڤیددیویی بڵاو بوویەوە ئێمە لە باشووری کوردستانیش بەداخەوە گرتەی ڤیددیویی لەو شێوەیەمان زۆرەکە کۆمەڵێک گەنج یا کۆمەڵێک کەس شەرت نییە گەنجیش بن کۆمەڵێک کەس ئەزیەتی ئاژەڵێک گیانەوەرێک باڵندەیەک ئەدەن و گرتەکەی بڵاو ئەکەنەوە وەکو ڕابواردن پێی وەکو گاڵتەکردن بۆ ئاژەڵە کللتوری گاڵتەکردن بە ئاژەڵ بەو شێوەیە و ئەزیەتدان و ئازاردانی بەو شێوەیە تا چەند کللتورێکی ئەخلاقیە ئینسانیە دینیە بێگومان کللتورێکی غیرە نا ئینسانیە و غیرە نا هۆشیاریە بەڕاستی چونکە هیچ چێژێک لە ئازاردانی ئاژەڵێک یا باڵندەیەک نابینی ئیلا ئەوە نەبێت کە تۆ جگە لە کارێکی نامرۆڤانە و نائینسانە هیچی کە لەم بابەتە بوونی نییە بێگومان بەداخەوە تەنها حاڵەتی وا لە ڕێکخراوەکەمانە بۆ ئێمە بە بەڵگەی ڤیدیۆیی بە بەڵگەی ڕەسم و فۆتۆکان ئێمە لە چەند پێشانگایەک نمایشمان کردووە کە بەداخەوە لە هەر لە سنووری پارێزگای هەڵەبجەش لە دەڤەری هەڵەبجە بۆ بۆ سێیەم جارە کە جۆری جۆرێکی دەگمەن لە پڵنگ لەلایەن هاوڵاتیانەوە ئەکوژرێت یان لەناوە برێ کە بەداخەوە هیچ زیانێکیشی لەوانەیە نەبوو بێت بەڵام ئەمان هەستان بە لەناوبردنی کە جۆرێکی زۆر زۆر تایبەتە ئەو حاڵەتیان تازەیە کاک ڕۆژیار بەڵێ ئەو حاڵەتە تازەیە لەناوبردنی پڵنگ ئەوە لە ماوەکانی ڕابردووە دووسێ حاڵەتی ئەوە هەبوو ئەمەیان تازەیە یان نا هەر حاڵەتە کۆنەکانن بەڵێ بەڵێ هەر تازەشمان هەیە بۆ نمونە لە پار و پێراوی شەهر ئێمە بە بەڵگەی فۆتۆیی و بە بەڵگەی ڤیدیۆیی لە ڕێکخراوەکەمانە بوونی هەیە کە بەداخەوە کە بە شێوەیەکی زۆر زۆر نامرۆڤانە کە ئەو گیاندارە لە بەردەستیانە و بە خوێنەوانە گیانی دەرەچێت بەڕاستە بەڕاستی ئەمە ئەمە کارەساتێکە کە لەو مەنتەقەیە مەژە دەڕێتەوانێ بۆ ناهۆشیاری ئەم کەسە کە بواە ئەگەر هۆشیاریی ئەو تووشی نەبێ ڕۆشنبیری هۆشیاریی دینیشی هەبێ کە ئازاری نابێت دینەکەشە ئەمە لە دینی ئیسلامیشە ئاماژەی پێکراوە کە ئازادانی ئاژەڵ و باڵندەکان کارێکی نامرۆڤانەیە و کارێکی نادروستە و لە ڕوویشە ئەوە حەرامە کە ئەبێت ئەگەر لەم لایەنەشەوە بۆی بڕۆی ئەبواە ئەو کەسە ئەوە نە هۆشیاری هەبێت کە ئاژەڵی ئازاری ئەمە نەیە بێگومان ئەمە کارەساتێکی گەورەی دروست کردووە ئێمە بە بەڵگەی ئەوەی ئێمە کە لە ڕێکخراوەکە و چالاکیەکانمان ئەنجامی بین چەند لە پێشانگاکان کە ئێمە ساڵانە ئەیکەینەوانێ پێشانگای فۆتۆگرافی ئێمە ئەو فۆتۆ و ڤیدۆ و ئەو شتانە نمایشەکەین کە بووتە هۆی لەناوبردنی ئەو جۆرانە بە تایبەتی و بەڵگە وەکو بەڕێز لە پیرانشار باسی کرد کە ئاژەڵی کە ئەوە یەکێکە لە بەڵگەکان کە هەستاون بە گوێبڕین و کلک بڕینی ئەو ئاژەڵێکی ڕێویە کە هەستاون بە لەناوبردنی بە شێوەیەکی زۆر زۆر ناشرین و نامرۆڤانە یان ئاژەڵ ئازاردانی ئاژەڵی گوێدرێژ بەڕاستی کە لە پێنجوێن یان لە هەنێ لە ناوچەکان بەداخەوە بە شێوەیەکی وا کە مرۆڤ ناتوانێت تەحەمولیشی بکات کە ئەمەش هیچ جیاوازیکی نییە لەگەڵ ئەو کارانەی کە ڕێکخراوێکی تیرۆریستی ئەیکات چونکە ئەمەش هەروەکو هەروەکو هەموو گیاندارێک گیانی تایە ئازارە ئازارە پێژێت بۆ جەستەی ناخۆشە نازانم ئەوە ئەبێت چ مرۆڤایەتێکی تیاێ بەداخەوە ئەمەش بەداخەوە کە ئەمە گەڕێتەوە بۆ ناوەندەکانی خوێندن کە چەند جارێ ئێمە قسەمان لەسەر کردووە کە ئەبوایە ئەم هۆشیاریە لە ناوەندەکانی خوێندنەوە چێ بۆ سەرجەم ناوەندەکانی کە بۆ ئەوی توانین هۆشیاریی گشتی کە بڵاو بکەینەوە بۆی هاوڵاتیان نەبنەوەی ئازادانی سەردەم هیچ ئاژەڵ و گیان لەبەر بەڵام بەداخەوە کەواتە من ویستم لەو قسەی ئاخرتەوە پرسیارە بکەم سەبارەت بە کولتوری دژی توندوتیژی دژی ئاژەڵان وە کولتوری هوشیاری بەرامبەر بە ئاژەڵان و توندوتیژی نەکردن بەرامبەریان. ئەو ئەو کولتوورە لە کوێوە ئەبێ سەرچاوە بگرێت لە چ تەمەنێکا پێویستە مرۆڤ هوشیار بکرێتەوە و پێویستە مرۆڤ هان بدرێ بۆ هاوسۆزی نواندن بەرامبەر بە ئاژەڵان بە تایبەتی ئەو ئاژەڵانی کە زۆر بێ زیانن و پێویستە توندوتیژی بەرامبەریان نەکرێت. بەڵێ وەڵا ڕاستەکەی ئەو کولتوورە بێگومان یەکەم سەرچاوە لە سەرچاوە لە خێزانەوە ئەم ئەم کولتوورە وەرەگرێ بەداخەوە کە خێزان لەم لەم لایەنەوە دەورێکی ئەساسی هەیە لە پێگەیاندنی ئەم تاکە کە دەبێتە هۆی ئازاردانی هیچ ئاژەڵ و باڵندەیەک وە زیان نەگەیاندن هەر بە کۆی گشتی ژینگە. دووەم سەرچاوەش کە دووەم فاکتەریش کە بتوانێت کاریگەری لەسەر تاک دروست بکا ناوەندەکانی خوێندنە. بەڕاستی ناوەندەکانی خوێندن ئێمە وەکو ڕێکخراوەکانی ژینگەیی بەڕاستی ئێمە زۆر مان لەسەر زۆر قسەمان لەسەری هەیە کە هیچ هەنگاوێکی ئەوتۆ نانێن بۆ ئەوەی ئێمە ئەنی دەستمان کراوە بێت لە بڵاوکردنەوەی هۆشیاری کەم تا زۆر هەیە بەڵام ئێمە نا ئەگەر بتێ بە لایەنە گرنگەکەوە بچین کە بتوانێت کاریگەری لەسەر تاک بەجێ بێڵێ بۆی نەتوانێت لە داهاتووە ئازاری ئاژەڵ باڵندەوە پێویستە ناوەندەکانی خوێندن دەرفەت بۆ ڕێکخراوەکانیان خۆیان ئەو شارەزایانەی کە مەنهەج داڕێژنەوە بتوانن ئەگەر لە لایەنە دینەکە شوێ بکە ئێمە وانەی ئاین دینی ئاینمان هەیە کە ئەتوانن لێشە جێ بکەنەوانەیە بۆ ئەوی چەند شەریکی گشتی لە سەرجەم بوارەکانە بڵاو بکەینەوانێ بە تایبەتتر ئەو بواری کولتوری هۆشیاری و ئازار نەدانی ئاژەڵ و باڵندەکان کە بتوانین ئێمە یا لە ڕێی دینەوە یان لە ڕووی ئامۆژگاری و بتوانین ڕێ لە ئازادانی ئەو ئاژەڵ و باڵندانە بگرێت. کۆمەڵگا چی کاک ڕۆژیار خێزان و کۆمەڵگا بەشێک بوون لەو کولتوری کە یارمەتیان داوە تاک توند و تیژی بەرامبەر بە ئاژەڵ نەکایان نەخێر بەداخەوە ئەوانیش بە شێوەیەک لە شێوەکان نەیانتوانیوە ڕێگر بن لەوەی کە تاک بەرامبەر بە ئاژەڵان توند و تیژ نەبێت و ئەزیەت و ئازاریان نەدا. بەداخەوە بەداخەوە کۆمەڵگا بەشێک بووە لە کولتوری ئازاردانی ئەو ئاژەڵ و باڵندانە و ئەو سەرجەم کایەکانی ژینگەیی بەڕاستی کۆمەڵگای دۆرێکی زۆر زۆر نێگەتیڤ بینیوە لێرە کە ئەبوایە بە عەکسەوە دۆرێکی هۆشیارکردنەوەی بینی بێت بۆ تاکەکان کە لە داهاتووە هیچ ئازارێکی ئەم ئاژەڵ و باڵندانە نەیەن بەڕاستی ئەمەش کۆمەڵگەش وەکو پێنووسی ئێمە لە چەند سێکتەرێکا ڕۆین و ئەنجامی ناو واقعی کۆمەڵگەوە کە یەکەم سێکتەر خێزانە دووەم سێکتەر خوێندنە کە پێویستە بەم سێکتەرانەیە تێپەڕێن کە بەم سێکتەرانە تێپەڕێن ئەم هۆشیارە بڵاو نەبێتەوە بێگومان ئێمە تاشێکی ناهۆشیار ئەکەینە ناو کۆمەڵگەوە کە ئاگای لە زیان گەیاندن بە ئاژەڵ و بە باڵندە و بە کۆی کایەکانی ژینگە نییە بۆیە ئەمە لەم کاتە هیچ خەتایەکی تاکی تیا نییە و کۆمەڵگەش بریتیە لەو تاکە و تاکەکەش کە یەکە ناو کۆمەڵگەوە بێگومان بەم چەند سێکتەرە ئەم سێکتەرانیشی هۆشیارێکی بڵاو ناکەنەوە بێگومان کۆمەڵگا لەم و ئێمە کولتور و کولتور و نەبێت چیش ڕێگەی لەم جۆرە کارانە نەگرتووە بەداخەوە کولتورەکەمان کە چۆن ئێنا بە ڕێگەی لەم کارانە بگرتە بەداخەوە کاک ڕۆژار ئەوەی کە زۆر لە حاڵەتێک کە زۆر مافی ئاژەڵ پێشێل بکرێ یان توندوتیژی بەرامبەر بکرێ بابەتی ڕاوکردنەوە ڕاوکردن لە هەنێک لە لە زۆرێک لە دەوڵەتان ڕێگەی پێدراوە و زۆرێک لە دینەکان بە دینی ئیسلامیشەوە ڕێگەی پێداوە بەڵام ئەڵبەتە بە ڕێوشوێنی خۆی ڕاوکردن و ڕاوکردنی نادروست و قاچاخ و ڕاوکردنێکی نەشیاو تا چەند زەرەرمەند بووە و بۆچی ڕێگریکردن لێی تا ڕادەیەک ئاسان نییە؟ ڕاوکردن لە هەرێمی کوردستانە بەڕاستی ڕاوکردن وەکو خۆمان ئەزانین ئێمە لە لە ساڵی 1992 کە لەو یاساکان بە تەواوەتی دەرچوو و پرۆژە یاسا هەبوو لە پەرلەمانی کوردستانە بەڵام ئەوەی کە هەیە ڕاوکردن لە هەرێمی کوردستانە کە بڵی بڕێت لە یاسا و ڕێنمایی ڕێکخرابێ بێگومان لەوانەیە یاسا و ڕێنمایەک هەبێ ئەمانەی ڕێکخستبێت بەڵام ئەو یاسا و ڕێنمایانەی کە کە دەرچوون بۆ ڕێکخستنی ئەمە بێگومان هیچ دراسەتێکی خوێندنەوەیەکی جدی بۆ ئەم جۆری مۆڵەتدان بە ڕاوکردنە نەکردووە بەڕاستی یعنی بە شێوەیەکی هەرەمەکی هەستاوە بە دانی مۆڵەت لە ڕێی خزمایەتیەوە بێ هاوڕێتیەوە بێ بە ئەو کەسێک کە بێ ڕاوکە یان هەندێک لەو ڕاوکەرانە کە ئەچن ڕاوکەن بێگومان ڕاو شتێکی ئاساییە بەڵام تا ڕادەیەک نەگونجاو هەر بڵێ نەکرێ باشە بەڵام وەکو چۆن بڵێی ناشتوانی مەسەڵەن بڵێی هەر ڕێگری ئەەکەی بەڵام لە هەرێمی کوردستان لە باشووری کوردستانە هیچ ڕێگریشی ئەوتۆ لەم حاڵەتیانەوە چونکە ئەو وڵاتانەی کە ئەدرێ بە شێوەیەکی هەرەمەکی بەبێ دراسەیەکی و توێژینەوەیەکی ورد کە حکوومەت بیکا بۆ ئەم بابەتەی مۆڵەتدانە هەستاوە بە مۆڵەتدانی بە چەندین ڕاوچی کە مۆڵەتی چەند ڕاوکردنی چەند ئاژەڵێکی پێیە بەڵام لە ئانی ڕاوکردنی ئەو ئاژەڵانەیە هەڵەسێ بە ئەنجامدانی ڕاوکردنی چەندین شتیکە بۆ نمونە ئەگەر مۆڵەتی ڕاوکردنی کەروێشک با لەلایەنێکەوە ڕاوی کە ئاسکێک ئەکا ڕاوی ئاژەڵێکی کە ئەکا ڕاویەک ئەکا یان ئەبێتە هۆی کوشتنی چەندین ئاژەڵی کە لە بینی ڕاوکردنەکەیە بێگومان ئەو مۆڵەتێک کە لە هەرێمی کوردستانە هەیە و ئەدرێ بە ڕاوچیەکان مۆڵەتێکی دراسە نەکراوە خوێندنەوەی جدی بۆ نەکراوە و دەسەڵاتی جێبەجێکردن لە کاتی سزادانی ئەو کەسە زۆر زۆر لاوازە ئەنی کە کەسێک کاڵەسێ بە ئەنجامدانی کوشتنی ئاژەڵیشی کە لە میانی ڕاوکردنی ئەو ئاژەڵی بۆ دیاری کراوە دەسەڵاتی جێبەجێکردنی سزاکە زۆر زۆر لاوازە تا ڕادەیەکی ئەنی ئێمە وەکو ڕێکخراوەکانی ژینگی وەکو ڕێکخراوی سروشتی کوردستان بە هیچ شێوەیەک لەو شتە ڕازی نین. ویستم لەسەر ئەوە لە لەسەر ڕۆڵی ڕێکخراوەکان و ڕۆڵی حکومەت و پۆلیس و دادگا بپرسم بە تایبەتی لە ئەوڵەوە ڕۆڵی ڕێکخراوەکان ڕێکخراوەکان تا چەند توانیویانە لەم ڕوەوە لە بەرامبەر ئازاردانی ئاژەڵان و بەرامبەر ڕاوی هەڕەمەکی و ڕاوی نادروست تا چەند توانیویانە ئەو پێشێلکاریانە بگەینە شوێنی خۆیان و تا چەند توانیویانە زەختێک دروستکەن فشارێک دروستکەن بۆ ئەوەی لانی کەم ڕاوی هەڕەمەکی و ڕاوی نادروست و ئازاردانی ئاژەڵان بە شێوەیەکی نادروست تا چەند توانیوان ڕێگر بن لی ڕێکخراوەکان لە ئەوەڵەوە ڕۆڵی ڕێکخراوەکان تا چەند لەو بوارەیە بەرچاوەکەوێت. بێگومان ڕۆڵی ڕێکخراوەکان ڕێکخراو هەر ئەوەنەی لەسەرە وەکو ڕێکخراو کە هۆشیاری و کە ئاگادارکردنەوە هۆشیاری بڵاوکراتەوە بۆ هاوڵاتیان و ئاگادارکردنەوە بدا بە حکومەت لە ئەگەری ئەم جۆرە کارە نشیاوانە کە لەلایەن کە ڕوئەیە لەوە زیاتر ڕێکخراو دەست کراوەتر نییە یان بۆ نمونە بتوانێت بەدواداچوون بکات بۆ ساڵێک زیاتر لەمە ناتوانێت ئەوەشی بتوانێت یعنی زۆر لە توانای خۆی گەورەتر بێ هەر ئەوەنەیە کە بتوانێت بی ڕاپێچی دادگایان کات بێگومان حاڵەتی وامان هەبووە بێگومان تا دادگا کراوی دادگا کراون ئەو کەسانی کە ئەو جۆرە کارانیان ئەنجاماوە سزای مادی و مەعنەوی دراون بەڵام وەکو بێ ئاست پێشتر ئاماژەشم پێیە ئەم سزایانە ئەگەر بکرێت چەند کەس یعنی چەند ڕووداوێکی دیاریکراوە لەوانەیە لەو کاتەیە چەندەها ڕووداو ڕووبات ڕێکخراوەکان ئاگایان لە چەند دانەیەک بێت دروست پێویستە دەسەڵاتی جێبەجێکردنی پۆلیسی دارستان لە ئەگەری جێبەجێکردنی ڕێنمایەکانە دەسەڵاتێکی بەهێزیان هەبێت لە جێبەجێکردنیان کە پێویستە لەسەر ئەوان ڕێکخراوەکانی ژینگەیی تەنها ئەوەنە لەسەر بێدەرەچوون هۆشیاری بڵاوکراوە ئەمانە بڵاوکەینەوانە زیاتر ئەوەی لە توانای ڕێکخراوەکانە بێگومان ڕێکخراوەکانیش لە ڕابردووە و لە ئێستەشا بەم دۆخەشمانەوە هەوڵێکی زۆرمان ناوە بۆ ئەوەی کە ڕێگری بکەین لە بەهەرەمەکی ڕاوکردن لە سەرجەم بوارەکانی تریشی ژینگەشە بەڵام ئەوەی لە توانای ئێمە بێت و بەدەرەچوونە بڵاوکراوەی و ئاگادارکردنەوەی حکومەتە لە ئەگەری ڕاوی نەشیاو یان هەر کارێکی نەشیاو کە ڕووبەڕووی ئاژەڵ و باڵندەکان و بە کۆی کاری ژینگەیی بێتەوە. ئێوە بۆ خۆتان سکاڵاتان تۆمار کردووە لەسەر ئەو حاڵەتانەی کە دژی پێشێلکاری مافی ئاژەڵان بووە؟ وەکو سکاڵا و وەکو بەدواداچوون و وەکو ئاگادارکردنەوە هەموویمان کردووە بەڵێ زۆرێک لە سکاڵاکان بەڵێ کردومانە لە ڕابردووە چەندین سکاڵامان هەبووە چەندین بڵاوکراوەمان هەبووە چەندین ئاگادارکردنەوەمان ناوە بە حکوومەت و زۆرێ لە زۆر سپاسی ئەو دامودەزگانە شەکەین زۆر جار بەدەمەوانەوە هاتوون بەتایبەتی لە پۆلیسی دارستانەکان هاوکاریشمان بوون ئەوان بەڕاستی بەڵام وەکو پێم وتی هەتا وەکو باسم کرد هەڵمەتەکە زۆر جدی نییە ینی وەکو لە ئاستی پێویستی ئەوە نییە کە لە هەرێمی کوردستانە هەیە چونکە گەر تۆ لایەنێک بگریت چەندان هەر لایەنی تر هەیە کە لە بۆشایی فەراغی تۆیە کە ئاگادارنی ئەوان ئەتوان ئیشی خۆیان بکەن. ئەگەر باس لە ڕۆڵ و ئەرکی حکومەت بکەین لەو بارەوە دەسەڵاتی جێبەجێکردن ڕۆڵی حکومەت و دامودەزگاکانی چ پۆلیس بێ چ پۆلیسی دارستان بێ و چ دادگاکان بێ ئەوان ئەرک و ڕۆڵیان چۆنە لە بابەتی توندوتیژی دژی ئاژەڵان و هەوڵدان بۆ پاراستنی ئاژەڵان؟ وەکو لە ڕاگەیاندنەکەوە هات دەستەی پاراستنی ژینگە کە باسی کردووە کە ڕێنمایەک و یاسایەک کە ڕێنمایەک هەیە بۆ ئەو بابەتە بەڕاستی لەو ڕێنمایەکیشیان لەو مۆڵەتەکەیە کە پێشتریش بەڕێز ئاماژە کرا و باسیشمان کرد کە ئەمە بە شێوەیەکی داسە نەکراو دراوە بەم ڕاوچیانە کە ئەمەش وای کردووە کە ئەوان بەدیلیشیان هەبێت بۆ ئەنجامدانی کاری نەشاو لە کاتی ڕاوکردنەکانە. بێگومان ئەمەش ئەمەش ئەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی حکومەت کە دراسەیەکی جدی بۆ بابەتی دراسەیەکی تەواو بۆ بۆم جۆرە بابەتانە ناکە بە تایبەتی بابەتی مۆڵەت و لە کاتی ئەو جۆرە کارە نەشیاوانەیە ینی دەستێکی کراوەی نیە ینی هێزی دەسەڵاتی جێبەجێکردنی و چاودێریکردنی ئەو ڕاوچیانە بوونی نییە کە کە مۆڵەت ئەیا بە ڕاوچەکە تۆ پێویستە لە هەمان کاتی کە مۆڵەتیشی پێی ئامادەی ئەوەش هەبێت چاودێری ئەو ڕاوچەکەی کە جگە لەو مۆڵەتی کە پێی دراوە ئەو ئاژەڵی کە پێی دراوە کە هەر نەشیاویشە کە بۆ دانراوە لەوە زیاتر ڕاو نەکاکە بەڵام کە تۆ بەبێ هیچ جۆرە چاودێریەک و هێزی دەسەڵاتی جێبەجێکردنێک تۆ ئەم مۆڵەتە ئەی کەواتە تۆ کارەساتێکی گەورە لە ناو ئاژەڵ و باڵندەکانە دروستەکەی بەڵام وەکو باسمان کرد تا ڕادەیەک ڕێکخراوەکان لە هەموو لایەنەکەەوە هەوڵی خۆیانەیە بەڵام لەم لایەنەوە کە وەکو خۆت باست کرد حکومەت و پەرلەمان هەوڵیان ناوە بە یاسا و ڕێنمایی، بەڵام ئەو یاسا و ڕێنمایانە وەکو باسمان کرد دراسەیەکی جدی بۆ نەکراوە، پێویستە حکومەت بە تەواوەتی دراسەیەکی تەواو بکات و و دەسەڵاتی چاودێری و جێبەجێکردنی ئەو ڕێنمایانەی کە ئاماژەی پیاوە لە کاتی مۆڵەت پێدانەکەیا بە تەواوەتی لە کاتی ڕاوکردن و ڕاوکردنەکانە واتە ڕاوچەکانە جێبەجێ بکات. کاک ڕۆژیار ئەزانین کە دادگا ڕۆڵی زۆر سەرەکی ئەبینێ لەم بوارەیە بەداخەوە ساڵی پار بوو پێم وابێ شەهیدکردنی یەکێک لە ئەفسەرانی پۆلیسی دارستان پێم وابێ هەر سەبارەت بەم مەوزوعانە بوو بەو پرسانە بوو پرسی ڕاو بوو یەکێک لە ئەفسەرەکان لە بەردەم ماڵی خۆیان تیرۆر کرا و کوژرا بەهەرحاڵ بەڵام ئەو کەیسانە لە بەردەم دادگا کەمتر ئەبیسرێ یەکلایی ببنەوە ئەوانەی کە ڕاوی هەڕەمەکیەکەن یان ئەوانەی کە ڕاوی نادروست و نەشیاوەکەن و بە جۆرێک لە جۆرەکان ئەزیەت و ئازاری ئاژەڵان دەدەن بگرە ئەوانەی کە قەرارە لێ پێچنەوە بکەن بڕیارە لێ پێچنەوە بکەن ئەزیەت و ئازار ئەدرێن و تونوتیژی دژیان ئەکرێ وەکو بینیمان ساڵی پار بوو یان ساڵی لەمەوبەر بوو کە بەداخەوە پۆلیسێکی دارستان لە شارۆچکەی کەلار شەهید کرا. ڕاستە فەرمی ئەوە لەو هینەوە بێگومان هەنێ جار بەهۆی خۆمان ئەزانین ئێمە لە جۆرێک لە ڕۆتینات لە وڵاتەکەمانە کە ئەگەر کەسێک تۆزێ باڵا دەست بێ ئەتوانێ ئەو شتێک بەدەر لە ڕێنمایی و یاساکان هەموو کارێ ئەنجام با بەداخەوە کە بۆتە هۆی کە بمانەوێتە بۆ منە ئەم بە یاسا ڕێگا کەسێک کە کاڵێ من دەسەڵاتدارترم لە تۆ داین تۆ ناتوانانی ڕێگەی لێ بگری کە من ڕای خۆم بکەم یان بە پێ یاسا و ڕێنمایەکانی تۆ بڵم من لە تۆ پلەم بەرزتر بەڵام بێگومان ئەو حاڵەتانە زۆر زۆر ناخۆشە بۆ بە تایبەتی بۆ ڕێکخراوەکان و ئێمە بەدەرەچوومان بۆ کردو و سکاڵامان تۆمار کردو و ڕاگەیاندراومان داوەتە دەست حکومەت کە بەدەرەچوون بۆ ئەو حاڵەتانە بکە کە کەسێک کە خۆی بەوە بناسێنێ کە لەو دەسەڵاتدارترە و لەو کەسێکی بەهێزترە توانێت دەستدرێژی بکاتە سەر ئەو کەسی کە بێ ژینگە و گیانی ئاژەڵان پارێزێ ئەوە شتێکی نەشیاو و نەگونجاو و بێ یاسا بێ سزا بدرێ بێگومان ئێمە دەرەچونمان کردووە بێگومان حاڵەتێکی ناخۆشە وە زۆریش ڕوویاوە ئەو حاڵەتانە بەداخەوە. بەداخەوە کاک ڕۆژیار من کاتی بەرنامەکەم بە کۆتا گەیشتووە لە کۆتاییە پێم وابێت دەزگای کەشناسی هەرێمیش و دەزگای کەشناسی عراقیش ئاماژە بەوەکەن لە هەفتەی داهاتوو دیسان شەپۆلێکی تر ڕوو لە هەرێمی کوردستان ئەکا شەپۆلێکی سەرما و بەفر و باران ئامۆژگاری و ڕێنماییتان چیە ئەگەر لە کۆتاییدا سوپاستان ئەکەین. لە کۆتاییە بە کورتی ئەمەوێ ئاماژە بەوە بەم هیوادارم هاوڵاتیان لە دەنگی ڕادیۆ جوانەکە و دەنگە زوڵاڵەکەی ڕادیۆکەتانەوە ئاگاداری ئەم ڕێنمایانە بن کە ئاگاداری گیانی ئاژەڵ و باڵندەکان بن هیوادارین ئەو باڵندانەی کە ئەو ئاژەڵانی کە ڕوو ئەکەنە شار گوندەکان یا شارۆچکەکان کە ئەیانەوێت بە چاوێکی بەزەیانەوە ئەگەر بە چاوێکی بەزەیانەوە و ئەگەر لە ڕووی دینیشەوە لێی بڕوانین هیوادارین بتوانن کە یارمەتی و ئاژەڵانە بن خۆراکیان پێ بدەن ئاماد هیچ جۆرە توندوتیژیەک و ڕووبەڕوویان نەبێتەوانێ تەنان وەکو دەستی هاوکاریە کە چۆن کەسێک بۆ کەسێکی پێی ڕاکێشێ بە هەمان شێوە ئەوانیش هەمان بە هەمان چاوە لە لەو ئاژەڵ و باڵندانە بڕوانین هیوادارین لە داهاتووە خەڵکەکان وەکو ڕێکخراوەکە ژینگەیەکان و باشتریش کار بکەن ئیشەڵا هیوادارین لە داهاتووە شتی باشتر لە هاوڵاتیان و لە سەرجەم تیمی ببینین زۆر سپاسی بەڕێزشانەکەم کە ئێمەتان بەسەر کردوانێ بۆ بابەتی ژینگە. زۆر سپاس بەڕێز ڕۆژیار لوقمان وتەبێژی ڕێکخراوی سروشتی کوردستان و ڕۆژنامەنووس و چالاکوانی بواری ژینگەیی سپاست دەکەین ئەزیەتمان کردی. زۆر سپاس دەکەم بەڕێز. بەڵێ بەڕێزان و خۆشەویستانم لە ماوەی ڕابردووە لەگەڵ بەڕێز کاک ڕۆژیار لوقمانە کە وتەبێژی ڕێکخراوی سروشتی کوردستانن قسە باسمان کرد لە سەر بابەتی کەش و هەوا و هاوکاریکردنی ئاژەڵان و ئەزیەت و ئازار نەدانی ئاژەڵان کە بەداخەوە لە ماوەکانی ڕابردووە تەنانەت هەندێک کەس بە گرتەی ڤیدیۆییش بە شانازیەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی ئەکەنەوە و وەکو ڕێکخراوی سروشتی کوردستان و هەروەها زۆرێک لە مرۆڤ دۆست و ئاژەڵ دۆستەکانیش باس لەوە ئەکەن کە پێویستە لەم دۆخە سەرما و سۆڵێ و لەم کەش و هەوایەیە کە مرۆڤەکانیش هەندێکیان کەمتر ئەتوانن خۆراکی ژیانی ڕۆژانەی خۆیان دابین بکەن ئاژەڵان لەم فەسڵەیە زۆر کەم ئەبێتەوە هەوڵەکانیان و لەو شوێنانە ڕەنگە نزیک ببنەوە کە مرۆڤەکان لی ئەژین و مرۆڤەکان بەکاری ئەهێنن بۆیە پێویستە لەسەر شارمان وەکو ئەرکێکی ئینسانی ئەخلاقی ئاینی هاوکاری ئەو ئاژەڵانە بکەین کە تاڕادەیەک بە لاواز دەکەونە بەرچاو ئەگەریش بە هیچ نەبێ بە پاشماوەی ئەو پاشماوەی کە بۆ خۆمان ئەیخۆین و و لەسەر سفرەکە ئەمێنێتەوە توانین لەسەر بانەکان ڕۆیکەین ئەتوانین لە شوێنێکی گونجاوە کۆیکەینەوە بیبینە دەرەوەی شارەکان داینین تاوەکو ئاژەڵان بتوانن یان باڵندەکان بتوان کەڵکی لێوەربگرن و سوودی لێوەربگرن ئەگەر هەر ئەوەش ناکەین لانیکەم بەشێک نەبین لەو کەسانەی کە توندوتیژی بەرامبەر بە بە ئاژەڵ و پەلەوەر و باڵندە ئەکەن و بە جۆرێک لە جۆرەکان ئازیەتان ئەدەن و بۆ بەرژەوەندی و بۆ خۆشی و خۆشگوزەرانی خۆیان بەکاریان ئێنن. بەڕێزان خۆشەویستانم میدیا ترافیکی ئەمڕۆشتان پێشکەش کرا تاوەکو بێگیشتمان لە ئەڵقەیەکی تری میدیا ترافیک ڕێزی پێشکەشکار محەممەد ئیبراهیم قوڵ بکەن سوپاس بۆ بیسەریتان سوپاس بۆ کاکی من لە ژووری کۆنترۆڵ بەرنامەکە لە پەیجی دەنگی گرتوو ڕادیۆ هەڵەبجەی شەهید لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک ئەتوانن بیسەر بن خواتان لەگەڵ.